نوێنەراتەوە چۆڵی کەنەوە مەیدانە وەرە فێری دیست کەم بابزانی چۆنە مامە نازدارەکانم چۆنن حاڵتان چۆنە دەزانم حەرام زالە نامە بەعسێکی کۆنە چەکانی دوێنێ مەم و دژ بە خۆمم تا دوێنێ خایە ماڵم بوو نستا بێ شوێنە ڕەپکردن ڕوو بە من قافیەنا خای گەرەکە دەزانم نیتانە هەر لە دوورەوە تڕە تڕە تەپکە دەڵێ گایراوم لە ماڵ دەرناچم یەکێ ژیان دایکی گا بەداخم بۆ کاکم یەکێ قاوە خۆر دایکی گاوە دەڵێ بێباکم لەگەڵ کونیارەکان قسەتان بە پەنجەی ناوەڕاستم پا هەموو بوونە گەنگی ڕەپی کوێ ڕەپیان گا بە کوزە کوز لە ناو کورلەی بم لەو ڕەپەی کە بە ئێوە بناسرێ بە دزینی تێکست و بیت دزی دەناسرێ وەڵا غەدرە لە هیپ هاپ و ڕەپی کورد کە بە جەماعەتێک یاوە هەستن بڵێن ڕەپێ ڕەپێری مامە وشەکان بچنە دێری بزانم بێجگە لە دزی چی فێری لەکن کوڕەکان ئێمە وزەوز نەکەی ئادرەس لۆکەشێن بزانین چی دەکەی تۆ لەوانەیە وا ڕوت پێ بدەن سبێ و دەمان زگتیان لێ پڕ دەکەی هاوارەواری چیتەوەی نازدار لات مەجازی وەی کە جوانن و فەیکیار هەر کە لە ماڵ بابی دوو شەقێن تیەڵ داوخ دەی بوو بووە ڕەپێر لە کۆمەڵگە هیپ هاپە بۆ تۆ دنیایەک پیسە دەقەیە غافڵ بی لە دواوە دەمێنیەوە دیسانەوە هەموو نوزە نوز و قیرە قیرە نازانم چییە قڕیان هات و یاریان بە شوو دراوە دەگرینە فی هیپ هاپ دژ بە چیلانی سەقەتەوە کەندێ بێدەنگ نابم دێنێ خەمەم بابەت هەر کە لەسەر بیگویەکی خوار ساڵی 2000 پێیان کوت ئەمە بابی ڕەپی کوردە بی بە سەدەم و زار پارە پوڵ هەموویم هەیە من لێرە سانسۆر ناخەمە وشەکانم احتیاجێ نییە هونەری هیپ هاپی ڕاستەقینە دێنمەوە کۆمەڵگا بە هەموو دژن بن بە وشەی هەموویانم گا. بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێات بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێدات بەڵێ بووم ئەگەر بێتە فازی هیپ هاپ چی دەزانی جگە لە خوێند لە بانی بیت باکس لە فڵۆ قەویتر لە سای تیک تاک نەکە قەڵەمم تەنیا بەسکا لە عەرەق دەساز ئەگەر شوانی ڕانیش بیە شێدانی تەبانی دایکە تۆ لەگرا حکمی قەڵەمی قاحبەتێ هەرزە بیرتر لە تۆ فەقە پێکی مێکێ گەردش بە من خوێنە خوێنە پاشێ بە دار و دیواری ماڵە بڵێ بۆ مەگەر بێتە باس پارە قەڵاو تازداڵی گرێ ناو شارە قەڵمم زەهرە پات ها بە دەستی لال لە تۆ قەڵمە بیری پاک لا پەڕبازم لای دەرۆ لای بەرۆ ئەگەر لای بەرۆ بگرم جەمعی لە شان و ئەجەمە کە جەمەر کونیە نییە کە پای تەخە کە پای بەبە کە بیت لێ با ئێمە گشتمان سواری ئێوە وەکو کاری بارین کە سواری بۆتان وی دەبیتە بیتە دەست بە دەستی گەڕێنە ڕۆڵە چیتە حەزەکەی بیناسی سوڵتانی قەڵەم کێز یان کە پێرماسی هەندێک بە وشەی شێت شایەدیش تۆ لاشیت کە دیار نییە ڕێپ پێت یان کە ترساوی لەوەی کە بۆنی خوێن دێت خوێن کوێت پێریۆدی هیچ نییە ناو خوار درێژتر لە داری بیە ناکداون فەن بۆ ڕۆسلیە تای ماوت بڵێ بەم کێشە چییە؟ من نیم دژ بە من خوێنێ ڕووبە ڕۆبی تاکتیب ژەحری وشەکانم تیژە وەکو تاکتیر تاختە قەتەقێنێت تاکە کێ بیت کارەکانم ژێر نویز ناکەمەوە بۆ هیچ کەس وشە سانسۆر نابێت چونکە لێرە ڕیتمە سەرزە نامرم تەنیام وەکو بێ کەس و تەواویەوە هەمووتان بۆ من وەنە ژێر دەست تۆ ئەتوانی وشە بێنی جومڵە کێڵی ڕەپیش بێڵی کە لە دەستی ساحێبە تیژە مەیلی چیتە ژێری عمقی بینی بیتە بانی بی دوێنی تم بگریت و جێنەمێنی دژ بەسی تو خوێن نەبینی بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێات بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێدات دەنگە دە دەنگی پاپی کوردی ئەس نازانم تێدەگەی لە کوردی پاس تێپەڕە وشەکان دەڕە ڕیتمی منەوە نییە پێت بڵێم هەڵپەڕێ ئەمە لە شارەکان سەرۆکی شەقامی جەماعەتی ئەمە زۆرە بێرلین یاخود پاریس زۆری نەماوە ڕەپی کوردی سەر بگرێت چکەکان بژمێرە بە خەونەت گرێ لەولاوە کۆمەڵە کونی لێم بەداخم کەچی ناویان ناوم ڕەپێرە مولحیدەکە هەڕەشەیانە قسەی زل خۆ نیشان دەدا وەک جەماعەتی لاش خۆر حەو حەو دەکا وەکو ئەژی دەڵێ هەرزە بیری قەحبە بە بیستومە لە پشت تەلەفون بووم بەلات ئەمەوێ بتبینم نازدار کەنجێتەکە لە پشت گوگات خۆت مەشارەوە مادەفاک. بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێات بێنەمەیان ڕیت تان ڕیب لێات ڕێویش بە پوڵ فاشێر لێدات ئەم یاریە بێ بۆرد قەپاتە چونکە وای پێر وشەکانی بان کێک لێدات.